من نام لیرا لە 2015 کە تەمەنم 12 ساڵ و سەردانی نەخۆشخانەی هیوام کردو زانیم کە تووشی نەخۆشی شێرپەنجە بوو. دوای 5 ساڵ توانیم بەسەر نەخۆشیەکە ماخزاڵ بووم و بتوانم شێرپەنجە ببەزێنم. سپاسی دکتۆرەکان و هەموو نەرسەکانەکەم کە توانیان یارمەتی مناڵەکانیش بن. سپاسی ستافی مناڵپارێزیشەکەم کە بەردەوامی پاڵپشتی مناڵەکانەکەن. دەستت بگرم لەسەر خۆم بە هیواوە لەگەڵ منە وروت بڕۆم بزە و خەندە بێنە سەر لێو بێباکانە من کۆڵ نادەم زۆر بەهێزم لە ژیانم من بەهێزم دڵم پڕپڕ لە هیوایە من توانیم بەسەر شێرپەنجەی ئازاد بم و تۆ ژەتوانیت.